بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی دێمۆ لای ئێوەی بەڕێز و خۆشەویست لای هەمووتان ئاشکرایە ئەمڕۆ کلاسیکۆیە کلاسیکۆش پێگومان تایبەتمەندی خۆی هەیە ئێمە هەوڵ دەدەین لە یاریە گرنگەکانە بینە سەر شیکاری شێوازی یاریکردنی ڕانەرەکان و ئەو جوڵە تاکتیشیانەی کە ئەکرێ هەر تیپێک زەفەر بە تیپی ڕکابەری بەرێ بۆی بتوانێ گۆڵی بەسەردا تۆمار بکە و ئەو کێشانەی کە دروست دەبێ لە کۆی گشتی ئەو جوڵانەی کە ئەم تیپە ئەنجامیە بۆی کە هەوڵدەدا جوولەی گۆڵ هەوڵ دەدا بۆی کە گۆڵ تۆمار بکە و بتوانێت ئیستیغلالی هەڵی تیپی ڕکابەری کا بۆی بتوانێت گۆڵ تۆمار بکە. ئێمە بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە بێگومان دەزانین هەردوو تیپ تیپێکی پڕ کوالیتین، تیپێکی پڕن لە ئەستێرە و یەکێکە لە گەورەترین یاریەکان و بشمانەوێ نەمانەوێ بۆی ئەو ڕابردووی میسی و ڕۆناڵدۆ لەم دیو تیپەدا دروستیان کرد لە سەدەی بیستویەکا ئێستەشی لەسەر بێ ئەو گرنگیەی کە جیهانێ یا بە یاری کلاسیکۆ ئەو گرنگیەی کە هاندەران یەن بە یاری کلاسیکۆ ئەو گرنگیەی کە ڕاگەیاندنەکان چ لە کوردستان چ لە شوێنەکانی دیکەی جیان کە دەیدەن بە یاری کلاسیکۆ مەگەر یاری کۆتایی چامپیۆنزلیگ ئەو گرنگیەی پێبیرێ لەبەرەوە یارەکە هێندە ئاستی لوتکە و هێندە ئاستی ئەز وەرەگرێ بۆیە من ئەمڕۆ جیاواز لە ڕۆژانی تر نایەم باسی لێدوانی ئەلۆنسۆ و لێدوانی فلیک و ڕایەنەر و یاریدەدەری ڕایەنەرتان بۆ بکەم بەڵکو باسی ئەگەرەکانی شێوازی یاریکردنتان بۆ کەم و باسی ئەو هەوڵانەتان بۆ کەم کە ڕیاڵ مەدرید چۆن بتوانێت زەفەر بە بەرشەلۆنە بێنێ و بە پێچەوانەشەوە بەرشەلۆنە ئەتوانێت چ شتێک ئیستیغلالی وەزعیەتەکە بکات بۆی کە بتوانێت گورزی خۆی لە ڕیاڵ مەدرید بۆشێنێ. لای هەمووتان ئاشکرایە ئێمە لە یاری ئەمڕۆ سێ یاریزانی سەرەکیمان لە بەرشەلۆنە یاری ناکەن، سێ یاریزان وەکو پێگاتەی سەرەکی بەرشەلۆنە وەزان پێگاتەی سەرەکی بەرشەلۆنە پێگاتووە لە کێ؟ گارسیای گۆڵپارێز، کۆبارسی و ئاراوخۆ و هەروەها کۆندی یاخود گارسیا کە ئەمە هەردووکیان سەرەکیە، باڵدی و جێرار مارتین ئەمە هەردووکیان سەرەکی و هەردووکیشیان ئامادەن. ناوەندمان پێگاتووە لە دیۆنگ و پێدری و ئەوەشی کە هەیە ئۆڵمۆ لە ماوەی ڕابردوو لەگەڵ فرمین لوپێز بە تەبادولا داتوە بۆیە زیاتر فرمین لۆپێزەکەش وەکو پێگاتی سەرەکی سەیرەکەین و باڵەکانیشمان ڕافینا بووە لامین بووە لیڤاندۆڤسکی بووە بەڵام ئێستا گۆڕانکارەکانمان چین ئیری گارسیا یاری ناکە یاخود گۆڵپارێز گار خوان گارسیای گۆڵپارێز یاری ناکە چیزنی لە شوێنی یاری دەکات مە یەکێک لە نوقسانەکان و هەروەها وەکو بژاردەکان لە بینی فێرمن لۆپێز و ئۆڵمۆ ئەم بژاردەیەمان بە نیوەی ئەمێنێتەوە واتە بڵین سێ یاریزان و نیوی سەرەکی لە بەرشۆنە یاری ناکە ڕافینا یاریزانی سەرەکی یاری ناکە و لیڤاندۆڤسکیش یاریزانی سەرەکیە کە یاری ناکە کەواتە سێ یاریزان و نیو ئەوەی کە گاڤی دوور کەوتۆتەوانێ گاڤی ئێمە هەموومان نەزانین لە ماوەی ساڵی ڕابردوو شا یاریزانێکی سەرەکی بەرشەلۆنە نەبووە بەردەوام لە وجودی دیۆنگ و پیدریا دیۆنگ و پیدری یاریزانی سەرەکی بەرشەلۆنە بوون و کاسادۆش کە لە پێگاتی سەرەکی یاری کردو لە غیابی یاریزانەکانی تر یاریکەوە کاتە لە غیابی فرمین لۆپێز و ئۆڵمۆیا پێدری بە ناچاری کەمێک پێشتر کەوتووە کاسادۆ پێگاتی سەرەکی وەرگتووە ئەگەر بچینە سەر ریاڵ مەدرید لە ریاڵ مەدرید ئەوەی دیارە ڕۆدیگێر یاری ناکە و ئالابا یاری ناکە هۆسن و کارفاخاڵ و ئارنۆڵد دۆمانە موی گەڕاونەتەوە ئەگەر باسی پێکانی ریاڵ مەدرید کەین ئەگەر باسی یاریزانی سەرەکی ریاڵ مەدرید کەین من بە پێی وەرزی ڕابردوو بۆ باس ناکەم بە پێم وەرزە بۆت باسەکەم تاوەکو ئێستا تەنها هۆسن پێکهاتەی سەرەکی ڕیاڵ مەدرید ئەگەر یاری نەکا ئەگنا میلیتاو و ڕۆدیگێر و ئالابا و ئاسینسۆ ئەمانە هەموویان گۆڕانکاریان پێکراوە تەنها هۆسن وەکو دڵی بەرگری وەکو ڕیاڵ مەدرید وەکو پێکهاتەی سەرەکی سەیرەکرێ ئەوانی تر هەموویان هەچکامێکیان یاریان کرد وەکو پێکهاتەی سەرەکی ڕیاڵ مەدرید سەیران کرد کەواتە لە دوو دڵی بەرگریا ئەگەرچی ڕۆدیگێریش و ئالاباش وجودیان نییە ئێمە ناتوانین بڵێین لە ڕیاڵ مەدریدا نوقسانیەکی بەو جۆرەمان هەیە کە لە دڵی بەرگری ڕیاڵ مەدریدا کە یاریزان ناتوانێت یاریکا سەبارەت بە دووباڵەکەش هەم کارێراس وجودیە هەم ڤالڤێردی لێ یاریکا هەم ئارنۆڵد لاتۆتۆ هەم کارفاخالیش وجودیە ئیتر ئامادەنین و ئامادە ئێمە دەزانین ناویان لە نێو لیستەکەدا بۆیە کەواتە لە کۆی گشتی هێڵی بەرگری ڕیاڵ مەدرید ئێمە غیابێکی گەورەمان نییە جگە لەوەی کە یاریزان ئەڵین لە پێکان گەڕاوەتەوە مادام ناونووسکراوە ئێمە باسی ئەمەی ئەکەین باسی ئەوی توانای دابەزێ ئایا لە دوای مانگێ بەم جۆرە یاریەکان بەم جۆرە یاریەکان نا من جارێ پێشەکی باسی ئەوەت بۆکەم کە لە ڕیاڵ مەدرید پێکانێکی دیاریکراومان نییە لە هێڵی بەرگریە. لە هێڵی ناوەندیش بە هەمان شێوە هەموو یاریزانەکان وجودیان هەیە، سیبایۆس ئەگەر و نەگەر هەیە بەڵام ئەویش یاریزانی سەرەکی نیە، ئاردا گولەر و بێلینگام یەکێکن لەگەڵ چوامینی یەکێکن لە ڕایکایزە سەرەکیەکانی ڕیاڵ مەدرید، هەر سێ یاریزانەکە بۆ یاری ئەمڕۆ وجودیان هەیە. لە هێڵی هێرشبردن مپاپی مەوجودە، ڤینیسیۆس جۆنیۆر ئامادەیە، برایم دیاز ئامادەیە، ماستانتۆنۆ ئامادەیە، ڕۆدریگۆش ئامادەیە. کەواتە ئەتوانین بڵێین چی؟ ئەتوانین بڵێین بەڕێوەچوونی کلاسیکۆی ئەمجارە لە دۆخێکی ناهاوسەنگا بەڕێوەچێ. تیپێک دۆخێکی هاوسەنگی هەیە لە ڕووی quality و لە ڕووی پێکامڵی پێگاتەکەیوانێ تیپێکیشمان هەیە کە جگە لەوەی ڕاهێنەرەکەی ئامادەی یاری کلاسیکۆ نابێ بە هەمان شێوە کۆمەڵە یاریزانی کاریگەری ئامادەی یاری کلاسیکۆ نابن بۆیە من بڕوام وایە دۆخی ئەمڕۆی کلاسیکۆ پێوەری هەڵسەنگاندنی ڕاستەقینەی ئەم وەرزەی بەرشەلۆنە نییە، ڕەنگە بە پێکراوەکان بێنەوە شتێکی باشتر بێ، بەڵام ئەمە یارەکەیە هاتۆتە بەردەمت، خشتەی خۆتت لەم کاتەیە و پێکهاتەی کە ئامادەیە، ئێمە زانین یارییە گەورەکان هەمیشە شتی چاوەڕوان نەکراو تێیدا ڕوودەدەن. دەچمە سەر پێکهاتەکە و وەکو شێوازی یاریکردن وەکو ئەم دۆخە. دەزانین کە ڕیاڵ مەدرید پلانی چوار دوو سێ یەک یارییەکە. پلانی چوار دوو سێ یەک ئێمە دەمێکمە باسمان کردووە. لە سیستمی نوێی تۆپی پێ پلانی چوار دوو سێ یەک پلانێکە کە پشتی تەواوی پێ دەبەسترێت بۆچی بۆ ئیزافەیەکی گەورەی ناوەند چونکە چۆن لە پلانی چوار دوو سێ یەک ئێمە ئۆتۆماتیکی ئەم دوو باڵە بەرگریەمان وەکو دوو یاریزانی ناوەند بەشداری هێرشەکانەکەن کەواتە پلانەکەمان چی لێت لە کاتی یاریکردنا ڕاستەخۆ بێ بەچی ئەبێ بە دوو چوار سێ یەک یەکسەر ئەم بەرەو پێشچوونانە ڕۆیەن بۆ؟ لەبەرئەوەی هەم کارێراس هەم کارفاخال یا ئارنۆڵد یا ڤالڤێردیە چ کامێکیان یاریکەن ئێمە کێشەمان نییە بەهۆی پلانی چوار دوو سێ یەکەوانێ بەم جۆرە سەردەکەون تەبعەن پلانی چوار دوو سێ یەک شێوازی یاریکردنی چوار دوو سێ یەک ئەمە پلانی خوازراوی ئەلۆنسۆ نییە ئەلۆنسۆ لە ماوەی کارکردنی لە لیڤەرکوزنە بە پلانی سێ چوار سێ یاری کردووە بەڵام لە ڕیاڵ مەدریدا تاوەکو ئێستا بە بیانووی کە سەرەتا چەند هەوڵێکی یا بەڵام سەرکەوتوو نەبوو لە جامی جیهانی یانەکانیش هەوڵی یا سەرکەوتوو نەبوو و بەهۆی ئەوەی ئەوترێت کە quality یاریزانەکانی بۆ ئەفکارە نابن کە ئەلۆنسۆ ڕاستەوخۆیەوە یاری پێ بکات بۆیە ناچارە ئەلۆنسۆ هاتووە لەگەڵ ئەو شێوازەی کە ڕیاڵ یاریزانەکانی ڕیاڵ مەدرید پێیان خۆشە لەگەڵ ئەو شێوازەی کە یاریزانەکانی ڕیاڵ مەدرید ڕاتون هاتووە بیرۆکەکەی خۆی جارێ وەلا ناوە تەنها لە ڕووی pressing لە ڕووی جوڵەی ناو یارییەوانەیە نەختێ بیرۆکەی داوەتە یاریزانەکان بەس ما باقی تر ئەم هاتۆتە سەر پلانی ڕیاڵ مەدرید و ئەو لەسەر خۆی گونجاندووە لەگەڵ شێواز یاریکردنەکەی ڕیاڵ مەدرید ئیزافەی ڕیاڵ مەدرید وەکو وتمان لە ناوەندا ڕوودەدات دوو دڵە بەرگریەکە دەمێننەوانێ کە ئەگەر هۆسن یاریکا لەگەڵ میلیتا و بێگومان سەرکەوتنێکی یانیشی لەگەڵدا بێت چونکە بۆ لە شێوازی هێرش بردن ئۆتۆماتیکی ڕیاڵ مەدرید چی لێیە بەم جۆرە ڤینیسیۆس دابەزینیە بێ ماستانتۆنۆ دابەزینیە بێ ئێمپاپی دابەزینیە بێ بێلینگام ئەم مەرکەزانە وەردەگرێت کە لە هەردوو مەرکەزەکەوە یاری دەکات بەوەی کە لێرەوە ئیزافی ئیمپاپێ با یا لێرەوە بێ بۆ هاوکاری ماستانتۆنۆ یاخود بێ بۆ هاوکاری ئێمپاپێ یاخود بێت بۆ هاوکاری ڤینیسیۆس جۆنیۆر ئەم جوڵەیە لێرەدا ڕۆیە لێرەدا سەرکەوتنی ئاردا گولەرمان هەیە من باسی پلانی هێرشی ڕیاڵ مەدریدت بۆکەم لە من تێبگە لێرە ئاردا گولەرمان هەیە وەکو هاوکاری تاوان بەپێی جوڵەی بێلینگام بەپێی تیجای عکس بە زەڕبی هەردوو یاریزانەکە دەوەستن و چوامینیش دەبێتەوە هاوکار و پاڵپشتی تەواوی ئەم پێنج یاریزانی کە دەیانەوێت هێرشکەن و لە کاتی هێرشەکانە هەم کارێراس هەم کارفاخاڵ یا ئارنۆڵد یا ڤالڤێردی دێنەوە حاستی چوامینی لە کاتی یاریکردە ئەلێرەدا بە هەمان شێوە سەرکەوتنی میلیتاومانەبێ وەکو ڕۆڵی ئیرتیکاز تەنها هەوسن وەکو دواهەمین بەرگریکاری ڕیاڵ مەدرید مامەڵاکە ئەمە لە چ حاڵەتێکا ڕیاڵ مەدرید لە یاریەکەی یۆڤانتۆسا سێ چوار جار بەم شێوازە هێرشی برد لە دوای چی؟ لە دوای ئەوەی ئەم تیپە گۆڵی پێ تۆمار نەکرا هەموو 45 خولەکی جێمی یەکەم جێمی دومیش دەستی پێکرد ئەم تیپە گۆڵی تۆمار نەکرد بۆیە تیپەکە بە ڕەهایی ئەمە پێوترێ چی؟ ئەمە پێوترێ شێواز یاریکردنی چوار دوو سێک بەڵام شێوازێکی هێرشبردنی ڕەهایی بۆ ئەوەی کە تۆ تیپی بەرامبەر بە گۆڵ تۆمار بکە بە زۆرترین زیادەی عەدەدی دەچیتە ناو ناوچەی یاریکردنی تیپی ڕکابەرەوانێ بۆی کە تۆ بتانی گۆڵ تۆمار بکەیت لەم حاڵەتەدا بۆ ڕیاڵ مەدرید بۆی سەرکەوتنی بێلنگامەوە تۆپە بەرزەکانیش مەترسیە بێ و بەهۆی هەریەک لە باڵەکان چ ماستانتۆنە بێت چ برایم دیاز بێت چ ڕۆدریگۆ بێت چ ڤینیسیۆس جۆنیۆر بێ لێرە مەترسی تەواو لەسەر باڵەکانی ڕیاڵ مەدرید دروست دەبێ لەسەر باڵەکانی بەرشەلۆنە دروست دەبێ و ئەمە گێڕانەوەیەکی باشە بۆ گێڕانەوەی بەرشەلۆنە بۆ دوا بۆ چونکە ئەم یاریە شەڕکردنەکە چییە؟ شەڕکردنەکە بۆ ڕاگرتنی تۆپە، کام تیپ بتوانێت زۆرترین ڕێژەی تۆپ لای خۆی بێڵێتەوە زۆرترین بژاردەی سەرکەوتنی دەکەوێتەوە دەست زۆرترین بژاردەی سەرکەوتنی ئەکەوێتە دەست بۆی کە بتوانێت بەو حاڵەتە ڕوبەڕوبێتەوە ئەم حاڵەتەی ڕیاڵ مەدرید بۆ حاڵەتی هێرشبردن ڕوایەکو پێم وتن لارەکەی یۆڤانتۆسە بە هەمان شێوە ڕوویدا مەترسیەکانی چین؟ با ئێمە بینە سەر قیاسی مەترسیەکانی ئایا ئێمە یارەکەی یۆڤانتۆس بینیمان ڕیاڵ مەدرید بە تەواو یەم یاریزانانەوە دەچوە تیپی ڕکابەر تەنانەت ئینفرادێکیش بۆ ڤلاهۆڤیچ دروست بوو کە تەنانەت میلیتاویش لە مەرکەزی ئەو دیو یعنی هەموو بۆشایی بۆشایی تەواو هەبوو لەو دیو ناوچەی خۆیانەوە ڤلاهۆڤیچ ئینفرادی بۆ دەرکەوت چەند تۆپێکی تر هەڵکەوت بۆ یڵدز و بۆ یاریزانەکانی تر بەڵام هەمویان لە دەست دران کە هیچیشیان گرتنەوەی تیان نەبوو تەنها کۆرتوای گۆڵپارێز ڕێگری لە گۆڵەکان کرد. ئایا ئەم مەترسیانە لە یاری بەرشەلۆنەیە چۆن دروستە بێ بۆ دڵی بەرگری دروستە بێ بۆ هێرشبەر دروستە بێ حاڵەتەکان چۆن دەبێت تەبعەن من تەسەور دەکەم لە یاری ئەمڕۆیە ئەو پرێسینگ و ئەو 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 یاریکردنە بەرزە ڕوونەدات بۆ هەردوو باڵەکە چۆن تەسەور دەکەم کاتێک ڤاڵڤێردی سەر دەکەوێ لێرە گەڕانەوەیەکی دوودڵە بەرگرییەکەمان هەیە، واتە میلیتاو و هۆوسن کەمترین سەرکەوتنیان هەبێ بۆ دیو نیوە یاریگای تیپی رکابەر، ئەگەر سەرکەوتنیش رووبا یەکێکیان سەرکەوتنیان هەبێ و کاتێک ڤاڵڤێردی سەردەکەوێ کاریراس لێرە دەمێنێتەوە بۆی چی؟ بۆی سێبەرگری دروست بێ. ئەمە و حەزەرەیە کە ڕیاڵ مەدرید دەیبگێ بیکا بۆ بۆ ئەبێ سێبەرگری دروست بێ بۆ ئەبێ سێبەرگری دروست بێ لە ڕیاڵ مەدریدا ئێمە لەبەر چێ ماڵێ لەبەر ئەوەی ئێمە لە بەرشەلۆنەیە خاوەنی دوو هێڵی هێرشبردن یا دوو باڵی هێرشبەری مەترسیدار و خێراین کە کێن کە لامین یاماڵ و هەروەها مارکۆس ڕاشفۆردن. ئەم دوو یاریزانە توانای وەرگرتنی تۆپەکانیان هەیە چ لە دیۆنگ بێت چ لە پیدری بە هەڵخستنی بۆ پشتی بەرگریکارانی ڕیاڵ مەدرید و ڕاکردنی خۆیان و خۆدزینەوەیان لە بەرگریکارەکان. بۆیە لەم حاڵەتەدا مادام تیپی ڕکابەر ئەم توانایەی هەیە لە گواستنەوەی هێرشە لە هێرشی ڕاستەوخۆ ئێوە بیرتان نەچێت ڕیاڵ مەدرید یعنی ئەنجامی یاری کلاسیکۆی پێنج و دووەکەی ناو ئەوەی سعودیە ئەوەی کە تیایدا بەرشۆنە جامی سوپەری بردانێ یعنی ئێستش گۆڵەکان بێنەوە بەر چاوی خۆتان هەم کلاسیکۆی یەکەمیش گۆڵەکەی لامین یاماڵ و گۆڵەکەی ڕافیناش بەم شێوازە بوو ڕیاڵ مەدرید بەم شێوە ڕەهاییە هاتە دیوی هێرشبردن بۆی کە گۆڵ لە بەرسەر بەرشۆنە تۆمار بکە بۆی کە بێ گۆڵکە بەڵام لە هەردوو جارەکەدا تۆپ دەکەوتە پشتی ڤاسکێس و دەکەوتە پشتی مێندی، هەم لامین یاماڵ فرسەی خۆی کرد بە گۆڵ، هەمیش رافینا فرسەکەی خۆی کردی بە گۆڵ. واتە ئەو بۆشاییەی کە ریاڵ مەدرید دروستیەکات لە پشتی یاریزانەکانی، زۆر گرنگە کە بە رەهایی وەکو یارەکەی یۆڤانتۆس ئەم تیپە نەچێتەوە حاڵەتی هێرشبردن و ئەم سەرکەوتنە رەهایە روونەدات. چونکە ئێمە لە بەرشەلۆنە دوو باڵی هێرشبەری بەهێزمان هەیە و دەتوانن گورز لە هەر تیپێ بوەشێنن کە ئەنجامی بەن و فێران تۆرێسیش لە ڕووی پەستانکردنەکەی زۆر زۆر گرنگە کە ڕێگە بەوە بدات کە یعنی سەرقاڵیەک ڕووبا لە نێوان میلیتا و هۆسن یا میلیتا و ئەلۆنسۆ گەر میلیتا و ئەسینسۆ گەر یاری بکەن بۆی کە چی بێ بۆی کە ئەو فەراغە بۆ لامین یاماڵ و هەروە بۆ مارکۆس ڕاشفۆرد دروست بێت چونکە ئێمە دەزانین بەرشەلۆنە ئەبێ ئیعتیمادێکی تەواو بکاتە سەرەوەی کە بیەوێت لە باڵەکانەوە گورزی خۆی لە ڕیاڵ مەدرید بۆشێنێ. ڕیاڵ مەدرید بەم شێوازە هەوڵی گۆڵ تۆمارکردن لە بەرشەلۆنایە، ئەمە وەکو حاڵەتی هێرشبردن کاتێک تیپەکە تۆپی پێبێ. ئەی ئێمە لە چابی ئەلۆنسۆ و لە ڕیاڵ مەدریدا چیتری جیاوازمان هەیە لەوەی کە ئێمە باسی کەین؟ چونکە وەکو پێم وتن ئەمەش گەر بچینەوە سەر ئەسڵی پێکهاتەکە بەم جۆرەی لێتوانێ چوار دوو سێیەکەکە بەم جۆرەی لێتوانێ خاڵێکی بەهێز بۆ ئەلۆنسۆ بۆ ڕیاڵ مەدرید چییە؟ جیاواز لە ڕابردوو جیاواز لە ڕابردوو هەوڵی وەرگرتنەوەی تۆپی ڕیاڵ مەدرید کە ئەمەش چۆنە بێ بە پەستانی ڤینیسیۆس بە پەستانی ماستانتۆنۆ بە پەستانی ئێمپاپێ بە پەستانی بێلنگام بە پەستانی ئارداگولەر ڕیاڵ مەدرید بەردەوام بە پێنج یاریزان فشار ئەکا لەو یاریزانانەی بەرشەلۆنە کە لە نزیک ئێرەوە تۆپ وەرەگرن چونکە با من یەک شتان پێ بڵێم دانانی چاودێری تایبەت بۆ پیدری تەسەور ناکەم ڕووبدات یعنی چ ئاردا گولەر چ چوامینی چ بیلینگام تەسەور ناکەم لەوەی کە وەکو چاودێری وردوەکو یاریزانێک کە چاودێری بکرێ وەکو ئێمە پێشترەمان بینی مێسی لە یاریە کلاسیکۆکانە چاودێری دەکرا من بڕوا ناکەم ئەمە ڕووبداتەوە بۆ پیدری بۆیە لێرەدا ئەرکی مان تو مان بۆ بە هیچ یاریزانێکی ڕیاڵ مەدرید ناسپێرێت تەنها چییە؟ ئەو ئەرکەی کە لەلایەن ئەلۆنسۆ پێیان دەدرێ، ئەو ئەرکەیە کە ئەم تیپە بە کۆمەڵ فشار دەکا و کاتێکیش کەوتنەوە حاڵەتی بەرگری بە کۆمەڵ دەگەڕێتەوە دواوە و کاتێک بەرشەلۆنە تۆپی لا دەبێ هەر یاریزانێک بەپێی نزیکی خۆیان فشاری لێ دەکا و لە کاتێکا بەرشەلۆنە دەکەوێتەوە تۆپ دابەشکردن من تەسەور دەکەم ئەم پێنج یاریزانە هەر پێنجیان هەوڵی هێرشکردنی تەواو بن و هەوڵی ئەوە بن بە خێرایی تۆپەکە وەربگرنەوانێ و بتوانن گورزی خۆیان لە بەرشۆنە بۆشێنن. وەکو پێم وتن گرنگترین خاڵ بۆ ڕیاڵ مەدرید ئەو سیستمە زەڕبیە کە پێم وتن کاتێک کارفاخاڵ سەرکە و کارێراس بمێنێتەوە، کاتێک کارێراس سەرکە و کارفاخاڵ بمێنێتەوە بەشکە دابەشبوون هەموو کات ڕیاڵ مەدرید تەرکیزی تەواوی لەسەر باڵەکان بێ، چونکە بەرشەلۆنە لە توانایدایە لە باڵەکانەوە گورزی خۆی لە ڕیاڵ مەدرید بوەشێنێ، سەرەڕای ئەو پێکانانەیەتی، سەرەڕای ئەو دۆخانەی هەیەتی، ئێمە نابێ ئەوە لە یاد کەین بڵێین بەرشەلۆنە لەم یاریەیە هیچ هیوایەکی نییە بۆی کە ڕوبەڕووی ڕیاڵ مەدرید بێتەوە یا بۆ نمونە هیچ هیوایەک نییە بۆی کە ڕوبەڕووی بۆس نا بە پێچەوانەوە بەرشەلۆنەش بە تموحی بردنەوە یاریەکە چوار کلاسیکۆی ڕابردوو بەم جۆرە بۆ بەرشۆنە چاوی لێ پێشەنگی وەرگێتەوە بەڵام هەموو شتەکان هەموو ئەگەرەکان هەموو دۆخەکان هەموو کواڵیتیەکان هەموو پێگاتەکە یاریگا هەموو شتێک لە یاری ئەمشەوە لە بەرژەوەندی ڕیاڵ مەدریدە بۆیە ڕیاڵ مەدرید من پێم وتن وەکو پێم وتن بڕوام وایە ڕیاڵ مەدرید بەم جۆرە هێرشکە و بەم جۆرە هەوڵی تۆمارکردنی گۆڵ بە و بەم جۆرە هەوڵی تۆمارکردنی سەرکەوتن بە بەڵام ئەوەی کە مێنێتەوە ڕیاڵ مەدرید نابێم فەراغە بدا بەدەستەوە بزانین طبعا بەرشەلۆنەش دەچێتەوە سەر هەمان شێوازی یاریکردن وەکو شێوازی یاریکردن بەڵام بابین بۆ بەرشەلۆنە باسێکی لێوە بکەین یاخود لە بەرشەلۆنەیە ئێمە بڵێن چی بۆ بەرشەلۆنە بۆی بتوانێت کە ڕوبەڕووی ڕیاڵ مەدرید بێتەوە تاوان ئێمە وتمان لە بەرشەلۆنە کۆمەڵێک نقصانیمان هەیە گەورەترین کێشەمان هێرشبەری سەرڕممان نییە کێشەیەکی دیکەمان چییە؟ یاریزانێکی جۆکەرمان هەیە ناوی ڕافینایە کە ئەگەر ئێمە لێرە یاری پێ بکەین یاریمان بۆ کا بیخەینە باڵی چەپی بەرگری یاریمان بۆ کا بیخەینە پشتی هێرشبەر یاریمان بۆ کا بیخەینە باڵی ڕاست یاریمان بۆ کا و من وەرزی ڕابردووش وتم وتم لای من یاریزانێکە بە درێژایی هەر دە مانگەکە ئاستێکی بەرزی لەگەڵ بەرشەلۆنەیە پێشکەش کردووە ڕافینایە نەک لامین یاماڵ چونکە لامین لە مانگی چوار و پێنجا تەقیوانێ بەڵام ڕافینا مانگی هەشت ئاستی باش بوو مانگی نۆ باش بوو مانگی دە باش بوو یانزە دوانزە یەک دوو سێ چوار پێنج هەتا کۆتایی لەگەڵ بەرشەلۆنە ئاستی باش بوو و هەمیشە لە ڕکابەری باشترینەکانە بوو بۆیە ئێمە لە یاری ئەمشەوە بۆ بەرشەلۆنە ئەم چەکە کاریگەرەمان بە هەموو شێوەیەک لەدەستداوە و یاریزانێکمان هەبووە کە لە ڕۆشتن بە تۆپەوانێ، کە لە دەرچوون لە بەرگریکاری تیپی ڕکابەر، کە لە هەڵدانی تۆپی بەرز، کە لە خۆدزینەوە لە بەرگریکارەکان، کە لە توانای تێپەڕاندنی بەرگریکارەکان، یەعنی لە هەموو ئەم دۆخانەی کە ئێمە ئەمانەوێ وەری بگرین ئەم یاریزانەمان لەدەستداوە. خاڵێکی دیکە کە لەدەستمان داوە و زۆر زۆر من بەلامەوە گرنگە لەدەستدانی لیڤاندۆڤسکیە، چونکە من بڕوام وایە لیڤاندۆڤسکی ئەو کەسە بووە کە لە ڕێگەی فشارکردنەکانیەوە هەمیشە فەراغی تەواوی یاوە بە لامین و بە ڕافینا و پێم وایە کۆی گشتی تۆپی پێ بۆیە من قەت لەگەڵ تۆپی پێیا لەگەڵ ئەوانیم باسی تاک یاریزان بکرێت تۆپی پێ یاریی بە کۆمەڵە ئەگەر ئەم کاراسانیە لەلایەن لیڤاندۆڤسکیەوە نەکرایە ئەگەر ئەم pressing ە لەلایەن لیڤاندۆڤسکیەوە نەکرایە قەت لامین نەی دەتوانی بەو جۆرە دەرکەوێ و قەتیش ڕافینا نەی دەتوانی بەو ئەکتیڤیەی دەرکەوێ بۆیە یعنی ئەمە کێشەیەک لێرە کێشەی نەبوونی لیڤاندۆڤسکیش دیسانەوە کێشەیە بۆ نەمانی حڕێتی ئەم یاریزانانەی تر بە تایبەتی کە بۆی ئەم لێدوانانەی دواییەوانێ لامین ئەم شەو چاوێکی زۆر زۆری لەسەرەوە چاودێریی زۆر زۆر دەکرێ و ڕیاڵ مەدرید من لە بڕوایم هەموو هەوڵێک دەدەن بۆی کە ئەگەر هەرچی یاریزانەکانی بەرشۆنە هەیە گەر هەردەیان گۆڵکەن لامین ئەم شەو گۆڵ نەکە و هەو ئەم لێدوانە وەکو جگە لە دۆڕانی چوار کلاسیکۆی ڕابردوو لامان کادام لێدوانە وەکو تەحەفوزێ بۆ خۆیان سیرەکەن لەوەی کە وەڵامێکی توندی ئەم یاریزانە بدەنەوە لەوەی کە ڕووی داوە. ئەمە وەکو پێم وتن دوو گەورەترین کەلێنە لە بەرشەلۆنە کە ڕوو دەدات و گەورەترین کێشە بۆ تیپەکەی هانزی فلیک دروست دەکات و جگە لەوەش گارسیای گۆڵپارێز کە ناڕازیبوونێکی زۆر لە ئاستی چیزنی هەیە بەڵام گارسیا لە ماوەی و چەند یاری کە لەگەڵ بەرشەلۆنەیە کردی بەڕاستی ئاستێکی ناوازەی پێشکەش کرد بەڕاستی فریادڕەسێکی زۆر زۆر باش بوو بۆ بەرشەلۆنە ئێستا وەک دەوترێت ئێمە یعنی ئەمە کە قسەیەکی باوە لەسەر بەرشەلۆنە بەرشەلۆنە هێرشی لەسەر دروست دەبێ جاران ئێمە گارسیامان هەبوو پارێزگاری لێکردین تۆپەکانیان گەڕاندەوە ئێستا ئێمە دوو چانسمان ئێمە قسەی بەشێکە لە هاندەرانی بەرشەلۆنە ئەو هاندەرانەی کە بە ڕاضیانە یانەوە دیوی تیپەکان وەرگن یعنی کارەکە تەواو بوو ناڵێن حەکەم وای کرد و حەکەم وای کرد چونکە ئێمە دوو بەشمان هەیە لەم حاڵەتە یەکێکمان هەیە حاڵەتی شێواز یاریکردن و حاڵەتە تاکتیکیەکان وەردەگرێ و لەگەڵیشیا ئەتوانێ بڵێ بڵێ حەکەم دادپەروەر نەبوو ئەمشەو لەگەڵمانە بازە بەڵام یەکێکمان هەیە یەکسەر هەموو شتێ زەربی سفرێک ئەڵێ حەکەمەکە وای کرد و حاڵی کاکە تۆ خراپ بووی ئەڵێ حەکەمەکە وای کرد ئەڵێ کاکە تۆ نوقسانی ئەڵێ حەکەمەکە وای کرد تۆ ئانی هەموو شتێ رەباتەوە لەگەڵ ئەوەی کە ئەم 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 جۆرەیان بڕواکەیان چۆنە ڕوات بەڕێوە بەو جۆرەی کە دایان ناوە خوان گارسیا یانی یاریزانەکە خوان گارسیا تۆپەکەی بۆ گێڕنەوە ئێستا ئەمان ئەڵێن چی ئەڵێن یاوەتا یاریزانەکە تۆپەکە کاتە دەرو یاوەتا ئەبێ بە گۆڵ لە سەرمان دەچمە یعنی چەند نقاتێک لەسەر شێوازەکەی بەرشۆ ناڵێن بەڵام پێشبینی هاوکارەکانم لە کەناڵ یاسمانی پەیامە بینین لەسەر یاری کلاسیکۆ دواتر دێمەوە لاتان بە سێ خولەکیش باسی شێوازەکەی بەرشەلۆنەتان بۆکەم با پێکەوە بینەربین. بەڵێ تەوان کلاسیکۆ یاریەکی چێژ بەخشە بە تایبەتی بۆ هەوادارانی ئەم دوو تیمە ڕیاڵ و بەرشەلۆنە و بەنسبەت ئێمەوە کە ڕیاڵین ساڵێک زیاترە تامەزرۆی ئەوەین لە بەرشەلۆنە بەرینەوە هیوادارین و پێشبینیەکەین ئەم یاریە بۆ ڕیاڵ مەدرید بێت دوو بە یەک. هەرچەندە ڕیاڵ ئەگەرێکی بەهێزی هەیە کە خۆی بیباتەوە چونکە لە ساحەکەی خۆیەتی ئەم یاری کلاسیکۆیە بەس من وەکو حەز تەمەنا دەکەم کە بەرشەلۆنە بیباتەوە ئەوەی کە پێشبینی دەکرێت بەڕاستی یاریەکی پرچێژ دەبێ و خەڵکێکی زۆر خۆی بۆ ئامادە کردو ئێمەش چاوەڕێین. پێشبینی من بۆ یاریەکە دوو بە یەک بۆ ڕیاڵ. من حەز دەکەم ڕیاڵ بیباتەوە دوو بە یەک مدڕیبی تازەمان هاتوو قابیلە هەرێ بێ شتێ بکات. هیوادارم سەرکەوتوو بێ ڕیاڵ مەدرید. پێشبینەکەم ڕیاڵ بیباتەوە بەس پێشم ناخۆشە بیباتەوە بە حوکمی ئەوەی پار هیچ کلاسیکۆیەکی نەبردووە ئیمساڵ تەئینی زیاترە حرسی زیاترە یەک بە هیچ بۆ ڕیاڵ. وەڵی دەرفەتێکی زۆر باشە بۆ ئەلۆنسۆ بۆی خۆی بسەلمێنێ ئەنجا خۆتە زانین 90 خولەک لە سانتیاگۆ زۆر درێژە ئەمە چاوەڕێی تۆڵەیەکی زۆر بەس دەبرین چونکە یاریەکانی پێشوومان دۆڕاندووە ئەبێ ئەمشەو ڕیاڵ بگەڕێتەوە. پێشبینی چیە بۆ؟ دوو بە یەک بۆ ڕیاڵ. بۆچوونی من ئەمجارە کلاسیکۆ فەرقی هەیە وەک لە کلاسیکۆکانی تر هەرچەندە لە یاریەکانی ڕابردوودا ڕیاڵ مەدرید نەیتوانیوە سەرکەوتن بەسەر بەرشەلۆنە بەدەست بێنێت هەموو هەوڵێکی ڕیاڵ مەدرید لەم لەم ساڵە برنەوە لە بەرشەلۆنە هەر چەند ساڵی ترە پێشووترایان و ڕیاڵ مەدرید بۆ ناسناوە بەڵام بۆ هەڵسانەوەی ڕیاڵ مەدرید پێویستە بەرشەلۆنە بەرێتەوە ئەم یاریە ئەلۆنسۆ بێ خۆی بسەلمێنێ کە تا ئێستا ڕیاڵ مەدرید بە شێوازێک پێکهاتەیەکی پێکهاتەیەکی نەبوو کە تاوەی کە سەرەکی بێ یعنی یەک یاریزانێک سەرەکی نییە لە ڕیاڵ مەدریدا. پێم خۆشە ڕیاڵ بیباتەوە تەسەوڕەکەم سێ بە یەک ئمباپێش گۆڵ بکا. یاری کلاسیکۆ بەدەر لە لایەنی وەکو پێشبڕکێیەکی کێبڕکێیەکی وەرزشی، زیاتر وەکو ململانێیەکی نەتەوەیی وایە لە نێوان مەدریدییەکان کە لە دەسەڵات و ناوەندان لەگەڵ کەتەنۆلیەکان کە ئەوان لە پەراوێز و داگیرکراون، زیاتر وەکو ململانێی نەتەوەی دەرەکەوێت نەک وەکو کێبڕکێیەکی وەرزشی. وەڵا من پێشبینیم بۆ کلاسیکۆی ئەم وەرزە یەک بە سفر بۆ ڕیاڵە هۆکارەکەشی قەناعەتم وایە لەوانەیە بڵێ خر لە وەرزی ڕابردوو چەند کلاسیکۆیەک ڕوویا و ڕیاڵ هەمووی دۆڕانەوە بەڵام ڕیاڵی ئەم وەرزە جیاوازە و وابزانم بەرشەلۆنەش کۆمەڵێک پێکانی هەیە. من وەکو هاندەرێکی بەرشەلۆنە ئەم یارییە بە زەحمەت بۆ یانەی بەرشەلۆنە بینم بەهۆی پێکان و ئامادەبوون ئامادەنەبوونی چەند یاریزانێک و تەمەنا ئەکەم وەکو هاندەرێکی بەرشەلۆنە بەرشەلۆنە یەک بە هیچ بیباتەوە. کە بەرشەلۆنە ئەمساڵ تیایەتی و بەتایبەتیش کە بڵێن ئەوە لە سەرەتای خولەوە کەوتۆتە وەکو بڵێن نەخۆشخانەیەک بۆتە نەخۆشخانەیەک یاریزانەکانی بەتایبەت ڕافینیا و یامین لامال و ئەوانە ئەنی بە پلەی یەکەم لۆپێزیش تازە هاتووەتەوە زەحمەتە بەڕاستی تەوەقعی نەتیجەیەکی باش بکەی بۆ بەرشەلۆنە من بۆ خۆم مەڵم بە یەکسانی ڕازیم. سەبارەت بە کلاسیکۆی ئەم وەرزە کە یەکەم کلاسیکۆی لالیگایە بەڕاستی پێشبینیکردن بۆ یاریەکە زۆر قورسە بۆ پێی ڕیاڵ مەدرید ئەم وەرزە لە ئاستێکی زۆر باشە بەڵام ئەلۆنسۆش ئەیەوێ خۆی بسەلمێنێت لەو لاوە ڕکابەرەکەی کە بەرشەلۆنەیە گرفتی پێکانیە بەتایبەت کە یەکێک لە ئەستێرەکانی ڕافینا تووشی پێکان بۆ تا ئێستا نەگەڕاوەتەوانێ من پێشبینیەکەم ئەم یاریە بە یەکسانبوون کۆتایی بێت بە ئەنجامی دوو بە دوو هەرلایەک. بەرشەلۆنە پێکانی هەیە. بەڵام بەپێی ئەوەی کە لە ڕابردووە لە کلاسیکۆکانا بردوویەتیەوە پێم وابێت 4 بە 1 دەیباتەوە. پێشبینیەکەم 2 بە 1 بۆ ڕیاڵ بەڵام با پێشبینەکەی تریش بکەم پێشبینەکەی ترم 4 بە 3 بۆ ڕیاڵ. وەڵی خۆی ئەزانی چکێ کلاسیکۆکانی پێشووتر ئەوانەی کە لە بەینی بەرشلۆنە و ڕیال مەدریدا هەبووە عادەتەن گۆڵی زۆر تیا کراوە ینی سێ گۆڵ چوار گۆڵ پێنج گۆڵ شەش گۆڵ ئاوای تیا کراوە بۆیە ینی لەبەر ئێستا ئاستی ڕیال زۆر بەهێزترە من پێشبینی یەکەم ینی 2 بە 1 بۆ ڕیال ینی بەڵام کێبڕکێکەش لەبەرەوەی کە زۆر زۆر بەهێزە تەسەوری شەکەم ینی 3 بە 4 ینی ئەلم دەورەیە بن. ئەمە پێشبینی هاوڕێیانی پەیام بوو کاگە ڕامیار وازانێ خەڵاتی ئایفۆن حەڤەمان داناوە بە دوو ناو بەشداری کردووە بەس بەخوا هەردوو نەتیجەکەش ڕاست بێ پەرداخی ئاوی سەفەری دێنێ لێرە بیخۆیتەوانێ نەک ئەوەی ئایفۆنە بۆ بەرشەلۆنە چی گرنگە لە یاری ئەمڕۆ ئێمە لە بەرشەلۆنەیە بە هەمان شێوە چوار دوو سێکمان هەیە تەبعا من زۆر بە کورتی ڕای خۆم ئەڵێم لەسەر بەرشەلۆنە گرنگترین خاڵ لای من بۆ بەرشەلۆنە لەم شەو چیە زۆر ئاساییە تۆ نوقسانیت هەیە پێگاتەکەت نوقسانە لە ناو سانتیاگۆ یاریەکەی ڕیاڵ مەدرید چوار یاریە بەرامبەرت دۆڕاوە بە حەق دووقینێکی زۆرەوە بەرامبەرت یاریەکە کۆمەڵی حاڵەتی زۆریە ئاسایی ئەمشەو کشانەوەیەک لە بەرشۆنە ببینین بە بڕوای من باشترین شت بۆ بەرشەلۆنە چییە ئەمە قەنەعەتی منە من پێم وایە بەرشەلۆنە ئەگەر بتوانێت ڕێگری لە ڕیاڵ مەدرید بکا بەم گەڕانەوانە و تەواو هەوڵی ئەوە با کە بەرگرییەکی تەواو چڕ بکا، بەرگرییەکی تەواو ناوچەیی بکا بۆی کە چی بکا بۆی کە وا بکا ئەو پێشکەوتنەی کە من داوام کرد لە ڕیاڵ مەدرید ئەم فەراغە لە ڕیاڵ مەدریدا دروست بێ واتە هاتنە دواوەیەکی باش لە دیۆنگ و لە پیدری لە ڕاشفۆرد لە فێرمین لۆپێز لە هەموو ئەمانە ڕووبەن بۆچی بۆی ئەم پرێسینگەی ڕیاڵ مەدرید ببینین لەم کاتەدا بەرشەلۆنە لە ڕێگەی لامین یاماڵ و لە ڕێگەی ڕاشفۆرد و لە ڕێگەی یاریزانێک کە بەدەر دەبێت لە چاودێری با من پێتان بڵێم فێرمین لۆپێس ئەو یاریزانەیە کە ڕەنگە ئەمشەو لەلایەن ڕیاڵ مەدریدەوە کەمترین چاوی بچێتە سەر بۆ؟ بە حوکمی ڕاشفۆرد و لامین و بە حوکمی فێران تۆرێزە و پاسانی کە دروستیەکە و بە حوکمی ئەوەی پیدری بەردەوام تۆپ لە قاچی خۆیڵێتەوە چونکە دایم یاریزان سەرنجی لەسەر و یاریزانە بێ کە تۆپەکەی لایە لەم کاتەدا یەکێک لە چاوەکان ونە بێ کۆمەڵە یاریزانێ لە چاوەکان ونە بن ئەو یاریزانش فێرمین لۆپێزە کە من بڕوام وایە بەرشەلۆنە ئەمشەو دەتوانێت بە ڕاگرتنی یاری بە بەرگرییەکی چڕ بۆی کە بتوانێت ڕوبەڕووی هێرشەکانی ڕیاڵ مەدید بێتەوە چونکە هەموو تیپێک ئەتوانێت بەرگری بکە زۆر زۆر ئاساییە با ڕیاڵ مەدید دە ئەستێری تریشی تیا بێت تۆ گەر قەرارت دابێ بەرگری بکەی زۆر بە زەحمەت گۆڵت لێ تۆمارەکرێ بەڵام ئەگەر قەرارت دابێ وەکو خۆ یاریکەیت و هەر بە پلانی هێرشبەری یاریکەی و گوێ نەی بەوەی کەرەسە و نوقسانە نەخێر ئەو کاتە زۆر بە ئاسانی گۆڵت لەسەر تۆمارەکرێ ئەگەر بڕیارت دابێ بە ترابی بەرز و بۆ بە هێڵی بە هێڵی بەرزی بەرگری یاری بکەی دیسانەوە ئەمە باجێکی قورسێ بێ بۆیە باشترین ڕێگە بۆ بەرشۆنە بە ڕای محەممەد ئەوەیە کە بەرشەلۆنە گەڕانەوەیکی زۆر بکە ئەتیادیە تەسلیمیەوە بێ کە ئێستحوازی تۆپ لە دەست بە لە پێناو چییە لە پێناوی ئەم فەراغە بۆ ڕاشفۆرد و لامیم دۆزێتەوە لە پێناو ئەوەی کە یاریزانێکی هەیە هیچ چاوێکی لەسەر نییە و یاریزانێکی کەمتر بەر چاودێریەکەوێ کە ویش فێرمێن لۆپێزە بتوانێت لەم ڕێگانەوە بە گۆڵی ڕیاڵ مەدرید بگا ئەینا وەکو هەموو دۆخەکان چ هاندەری بەرشەلۆنە چ هاندەری ڕیاڵ مەدرید من جارێکی تر دووپاتیەکەمەوە ئەڵێم دۆخی بەڕێوەچوونی یاری کلاسیکۆی ئەمشەو دۆخێکی ناهاوسەنگە بەرشەلۆنە بە کۆمەڵێک نوقسانی زۆرەوە دێتە ناو سانتیاگۆ بەرنابیۆ بەرامبەر بە ڕیاڵ مەدرید یاریەکە لە کاتێکدا ڕیاڵ مەدرید هەموو شتێکی لەبەردەمە تەواوی پێگاتەکەی لەبەردەمە، هاندەرانی لەبەردەمە و یاریگای لەبەردەمە و پێشەنگیشی لەبەردەمە بۆی کە بتوانێت لە بەرشەلۆنە بەرێتەوە. ان شاء اللە پاش کۆتاییاتنی کلاسیکۆش دەگەڕێمەوە لاتان با بزانین ئەمەی کە ئێمە شیکاریمان بۆ کرد ئەم دوو تیپە بەم شێوازە یاریەکەن یاخود ڕاهێنەرەکان پێچاوەنەکەیان قبوڵە و بە شێوازێکی تر یاریەکەن. خواتان لەگەڵ.